گرد بونەوەی 94 خاوەن زەویە لە بەردەم بەڕێوەبەرایەتی ناحیەی حاجیاوە بەهۆی ڕێگری کردن لە دروستکردنی خان و لەسەر زەویەکانیان گرد بوونەتەوە. ئەوان دەڵێن زەویەکانیان بە شێوەیەکی یاسایی کڕیوە و کارتیان هەیە، بەڵام شارەوانی بە بیانوی نەبوونی تاپۆ ڕێگری دەکات خان و دروست بکەن. داوا دەکەن زەویەکانیان تاپۆ بکرێت و ڕێگایان پێ بدرێت خان و لەسەر زەویەکانیان دروست بکەن. ئێمە گرد بووینەتەوە کە ژمارەمان 94 کەسە کە وەختی خۆی لە حاجیاوی کۆن کە نەختێک پارچە زەوی هەبووە کە وەختی خۆی بە قانونی کراوە کە خەڵک خانووی لەسەر بکات، ئەوەی کە نیوە خەڵکەکە کردوێتی دوای نیوەکەی کرد وەستا لەلایەن سەرۆکاتی شارەوانی حاجیاوەوە. هەتا ئێستاکان لە 2009 وەستاوە کە کاری یاساییشمان کردووە، بەرانی هەموو شتەکان ڕێکارەکانمان تەواو کردووە. ئێستاش داوا دەکەین کە وەکو ئەوەکانی تر ڕێگەمان پێ بدرێ خانووەکانی خۆمان بکەین. یەمە 94 قەتعی مستەحقە، هەموو پشتگیری 94 قەتعەکەی دەکەن ئەگە مستەحقە، بەڵام ئەوان کردیانە 141 و کردیانە فەوزا و ئێستا ڕاوەستاوە. جا ئێستا بەرپرسێکی جەرئی دەوێ ئەگەر ئەو شتەی تێپەڕێنێ، ئەو قەزەی تێپەڕێنێ. ئێستا ناحیە بە جددی پشتگیرە، دەڵێ من هەر شتێک بێ بۆ 94 قەتعی بەرپرسم و ئیمزای دەکەم و مستەحقن. شارەوانی هیچ بەرپرسیارەتێک هەڵناگرێ. بەڕێوەبەری ناحیە بۆ گوێگرتن لە داواکاریەکانیان گفتوگۆی لەگەڵ خاوەن زەویەکان کرد. پێی ڕاگەیاندێن کە داواکاریەکانیان ڕەوایە و پشتگیریان دەکات. شارەوانیشی ڕاستپاردووە بۆ جێبەجێکردنی داواکاریەکانیان. سەرۆکی شارەوانیش دەڵێت وردبینی بۆ مامەڵەی ئەو هاوڵاتیانە دەکەن. ئەگەر کێشە لە بەڵگەنامەکانیان دانەبێت، زەویەکانیان لە کارتەوە دەگۆڕێن بۆ تاپۆ. سەبارە بە داواکاری 94 هاوڵاتی حاجیاوە کە داواکاریەکان بەسەبار بە تاپۆکردنی زەویەکانە کە بە زەوی کارتەکان ناسراوە بە بەبەستی جێبەجێکردنی بڕیاری بە ڕێسەرۆکی ئەنجومەنی وەزیران ژمارە 5552020 ئێمە شارەوانی حاجیاوەمان ڕاستپاردووە کە داواکاریەکانیان جێبەجێ کات، چونکە داواکاریەکانیان بە یاسایی ڕەوا دەبینین. و هەنووسامان بۆ بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانی ڕاپانیش کردووە بە بەبەستی جێبەجێکردنی بڕیارەکە و داواکاریەکانیان بەڕەوا دەزانی بۆیە شارەوانی حاجیاوەمان ڕاستپاردووە کە داواکاریەکانیان جێبەجێ کات. سەبارەت بە داواکاری ئەو هاوڵاتیانی ئەوڕۆ سەردانی شارەوانیان کرد کە بەپێی بڕیاری ژمارە 50 سەرۆکاتی ئەنجومەنی وەزیران بڕگەی ژمارەدا زەوی کارتی پێڵێن، ئەو هاوڵاتیانە سەردانی شارەوانیان کردووە، کۆمەڵێک دۆکمنتیان پێشکەش کردووە. لە ئێستادا ئێمە لەسەر ڕاستپاردەی بەڕێوەبەرایەتی و ئیدارەی ڕاپەڕین کە ڕاستپێدراوین لیژنەیەک پێک بهێندرێت بە ناوی وردبینی و دراسەکردن، ئەو لیژنە لە ئێستادا سەرقاڵی وردبینی و دراسەکردنی ئەو بەڵگانەیە پێویستە پشتڕاست بکرێنەوە. ئایا ئەو بەڵگانە دروستن، ڕاستن یان نا؟ دواتر ئاراستەی لانی پێوەنددارەکرێ بەمەبەستی گۆڕینی کارتەکانیان بۆ سەنێت. بەپێی بڕیارێکی ئەنجومەنی وەزیران کە لە ساڵی 2020 دەرچووە، داوا لە وەزارەتی شارەوانی کراوە کە هەموو ئەو زەویانە تاپۆ بکەن کە کارتیان هەیە، بەڵام تاوەکو ئێستا بڕیارەکە نەچۆتە بواری جێبەجێکردن و بەشێکی زۆری ئەو زەویانەی کە کارتن تا ئێستا تاپۆ نەکراون. خالید ئەحمەد کێنێن حاجیاوە.